لەسەر ئاستی سیاسی و ئیداری هەوڵەکان بۆ ئاساییکردنەوەی ئیدارە و ئەنجومەنی پارێزگا گەرموگوڕ بوون. هەوڵ دەدرێت ئەم هەفتەیە ئەنجومەنی پارێزگای کەرکووک کۆ ببێتەوە و پارێزگارێکی نوێ لە نەتەوەی کورد بۆ شارەکە دابنرێت. هەموو کەسێک دەیزانی کە پارێزگاری پێشوو لای حکوومەتی عێراقی کۆتایی هاتووە. دەبایە بیر لەوە بکەینەوە کە بە زووترین کات پارێزگارێک بەداخەوە ئەمەمان نەکردیان نیان کرد. ئەمە بۆ ئەوی کە فراغێک بە تەنانەت بۆ ئێمەی کوردیش ئێستاگر پارێزگارەکە کورد بایە ڕمبێ قەراری ئیداری و سەرۆکی لێژنەیەم نییە بوو ڕمبێ زۆر شتی بۆ ئێمە چارەسەر بکردێت. ئە بە کاتێ هەوڵە دەین لەم هەفتەیە کۆبنەوەی ئەنجومی پارێزگار ڕێکخین و من پێم وایە هەموو لایەنەکان کۆمەڵێک لە عەرب لە تورکمان لە لای ئێمە هەمووی ئامادەنە کە بە زووترین کە ئەنجومی پارێزگا کۆبێتەوە و هەتا سەرۆکیی ئەنجومەن ئەگەر ئەو برادرە نایە بگەڕێتەوە دەبێت لە بکەینەوە بە تەمەندترین کەس ببێتە سەرۆکی ئەنجومی پارێزگا. دۆخەکە بەرەو هێوربوونەوەی زیاتر دەچێت. هاوڵاتیان بە لێشاو لە شارەکانی هەرێمەوە بۆ سەرماڵ و حاڵەکانیان دەگەڕێنەوە. لە ناوشاریش بەشێکی زۆر لە هاوڵاتیان بازار و دوکانەکانیان کردوتەوە و دەستیان بە ژیانی ئاسایی ڕۆژانیان کردووە. داواش دەکەن هاوشاریەکانیان بگەڕێنەوە بۆ سەرماڵ و حاڵەکانیان و شاری کەرکووک بۆ هیچ کەس و لە سەرداوای کەس چۆڵ نەکەن. پێویست بە دڵە ڕاوچێ ناکە. پێویست بۆ ناکە خەڵک ڕابکە و بڕۆ هەموو ڕۆژێ بێت و بڕۆ ماڵی بەناو سایارەوە بێت و لەم ناولا بکێ و بخێوێ و ئەوە گوزەران نییە. شاری کەرکووک هیچ مەترسیەکی لەسەر نییە. هیوادارم ئەو کەسانی ڕۆشتوە لە هەولێر و سلێمانین بگەڕێنەوە بۆ شاری کەرکووک. وەزعکە ئارامە هیچ نییە، کەس نەهاتۆتە. بە تایبەتی من ناو بازار ڕەحیمەوە باوڵم کەس هەتا ئێستا حەش شاوی و نەبینیوە. هیچ نییە وەزعکە زۆر ئارام و دوو ڕۆژە دوکان خۆمش کردێتەوە. چێ بێت ئەم شارە؟ ئەم شارە شارێکی کوردییە. ئەی بە جێمان نیشتووە. بۆچی با بگەڕێن و بۆم شارە و شارەکەمان بژێنینەوە. داوا لە خەڵکی کەرکووکەکەم ئارام بێت و شاری خۆی بە جێ نەیەڵێ. لاستی سنتەری شارەکەشدا بە تەنە پۆلیسی کەرکووک بە هۆکاری هێزەکانی دژەتیرۆری عێراقی بڵاوان پێکراوە. ئەوەش بە هۆکاری بارگرژیەکانی دووشەوی ڕابردووی شارەکە. بەڵام لە 24 کاتژمێری ڕابردوودا هیچ پێشێلکارێکی ئەمنی ڕوویان نەداوە و هێزەکانی حەشدی شابیش کراونەتە دەرەوەی شاری کەرکووک. ئەمڕۆژ لیژنەیەکی ئەمنی هێزە عێراقیەکان سەردانی بارگای حزبە کوردستانیەکانیان کردو و پێیان وتون بگەڕێنەوە بارگاکانی خۆتان و درێژە بەکاری سیاسی خۆتان بدەن. ئارەم جەمال، KNN کەرکووک.